برامە تەرەکتەر گرت لۆ خۆم برد، زەویەکم هەبوو بردم جوت پێ بکەم. چوومە ناو زەویێ، جوتم پێ کرد، تۆم لە دوو تەرەکتەرێ ئەڕشان، تەرەکتەرێ جوتە کرد، ئەمە دی دوو بەرد وە ناو تایانە گاسنێنە تەرەکتەرێ کەتن و لە خۆ پەڕین. ئەمە لە دوو تەرەکتەرێ پەسەدا بۆ شەو مەغرەبە بۆ سەحم نەکرد، کۆرگەک تەوری پەیدا بووە هەندە. خدای ئەمر گوتێەوە چ بوو تاو دەیکرد، وەڵاهی ئەو چەغماغم دەری نەها ئەوەش بوو. وەڵاهی هۆم دایە لەولا لەولا هادامە کۆرکە کۆعکۆر هەندی ئەم تێ بزرە بووم، هەندە لەسەرێ من وەسەی کرد. لۆرامان کو هەموو بەردی وە تۆی لە تەنشتای دانای دیوار، لەولا دیوار، لەولا دیوار، لە لایگی دیوار، جێهرم جێزەرم دا تەنشتا جێهەر زۆردا کو چاردەورە دیوار لەسەرش ئەها بانی هۆ بەردیانە هەیەتی خڕ بەرد خڕی بەرد کردی، بەرد چەندی ستوور بوو، هەندەی ستوورە. ئی بەرین، ئی بەرین، هەندەشە بەرینن، هەندەشە بەرینن. جا من گوت خدایە ئەوە چ بی، یا رب العالمین، ئەوە کەس نەوێری نە بچیتە کۆرچێ نە چ لێ بکە، ئەوە چ بی ئەو حەسارەتە و هەردەی بۆ ئەو دیوارەتە بن هەردە چ جار جۆت نەکردیە پەحیار بابێ نەمە سەر چار بوو، ئەوێ نەچووی ئەمەش دۆ سەر چاری نەچووی.